بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ڕۆژێکی نوێ و لە هەفتەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی خوای گەورە تەمەنی پێداین جارێکی تر پێک بگەینەوە بۆ گفتوگۆکردن لەبارەی ڕووداوەکانی وەرزش ئەم هەفتەیە هەفتەی بەڕێوەچوونی چامپیۆنزلیگە هەفتەیەکی گرنگە سەبارەت بە سڵۆت و یەکلابوونەوەی محەممەد سەڵاح یاخود سڵۆت چونکە لیڤەرپوڵ ڕوبەڕووی ئینتەرمیلان دەبێتەوە لە یاریی بێزدا و لە کۆی گشتی خولەکانیش حتمما کۆمەڵە یاری بەێزمانەیە شەوی ڕابردوش کۆمەڵە یاری ئەنجام دران دەستپێک بردنەوەکەی بەرشەلۆنە بوو لە ڕیاڵ بیتس تاوان لە کاتی یارەکەی بەرشۆنە و ڕیاڵ بیتسا باسیەوە کرا کە بەرشۆن ئەم جارەیەڵی بەرگری باشترە و لە دۆخێکی باشترا بێ لەوەی گۆڵەکەش شتێکی چاوەڕانەکرا ڕوویا لەگەڵ ئاوریان تەمان من هەمیشە و قسەیم پێوتون و کردومەتوانێت بۆ جارێکی دووپاتی ئەم قسەی خۆمتان بۆ سەلمێنمانێ بەشکە بزان واقعەکە بەم جۆرەیە ئەمساڵ زۆرێک لە هاوڕێیان گلەییان لە هێڵی بەرگری بەرشەلۆنە هەبووە، بەڵام من هەمیشە ئاماژەمەوە بۆ کردوون تومە گلەیی لە هێڵی بەرگری مەکەن، وەرزی ڕابردووش ئێوە وابوون، بەڵام چیم پێ وتوون لەگەلە وتوومەوە هێزی لە ڕادە بەدەری هێرشبەرەکان بووە وای کردووە کە کەموکوڕییەکانی هێڵی بەرگری بەرشەلۆنە بەدیار نەکەوێت. ئەم قسەیە بەندە کردوێتی و بەرپرسیارم لی ئێستەشی لەسەر بێ بامان شێو پێتەڵێمەوە دوێنێ شەو بەرشەلۆنە ڕاستە لە کۆتایەکانە دوو گۆڵی دیکەی لێکراوە من باسم لەوە نییە بیانی گەورەی کەم بەوەی بڵم سێ گۆڵی لێکرا بەڵام باسم لەوەیە تۆ بێ هەموو یاری یەکویش دەست پێ بکەی هەموو یاریە یعنی سێری کە ئەتلەتیکۆ مەدریت یەکویش دەستی پێکردوم یاری یەکویش دەستی پێکردووە لەبەرئەوەی هێڵی بەرگری بەرشلۆنە باش نییە ئەوەی کە وای کردووە هێڵی بەرگری بەرشەلۆنە بەرەو پێش بچێ ئەوەی کە وای کردووە کەم کورتی هێڵی بەرگری بەرشەلۆنە بە دیار نەکەوێ هێزی لە ڕادە بەدەری هێرشبەرەکانە کە هەر یاریە و یاریزانێک دەبێتە ئەفسانەیەک لە بەرشەلۆنە شەوی ڕابردوو فێران تۆرێس بوو پێشتر ڕافینا بوو پێشتر یاماڵ بوو پێشتر لیڤاندۆڤسکی بووە واتە کە ئەم یاریزانانە کە توانن ڕێژەیەکی گۆڵ لە یاریەکانە تۆمار ڕێژەیەکی زۆری گۆڵ تۆمار بکەن لە یاریەکانە وا دەکات کەس باسی غەڵەتی هێڵی بەرگری نەکە کەس باسی کەم و کورتی هێڵی بەرگری نەکە ئەگینا بە وەرزی ڕابردووش و بە ئێستە شەوانێ هێڵی بەرگری بەرشۆنە نەباش بووە نە باشیشە بێ و نە باشە بێ ئەو با چاک بزانی هەر بەم جۆرەی ئێستە بەردەوامە بێڵی بەرگری بەرشەلۆنە بەڵام ئەوە هێرشبەرەکانن قەرارێن لەسەرەوەی کە بەرشەلۆنە لەم یاریەیە براوەیە یاخود لەم یاریە شکستێنە چونکە کاتی هێرشبەرەکان ئەکتیڤە بن هێرشبەرانی بەرشۆنە بکەونە دیوی ئەکتیڤ بوون بە جدی تۆقێنەرن سەرسوڕهێنەرن تایبەتمەندن یعنی کۆڵانیان نییە چەند گۆڵت لێ بکەن تینووی ئەونە گۆڵی ترن کە لێت بکەن بۆیە کاتێک کە هێرشبەرەکانی بەرشەلۆنە بڕیاریاندا ئەکتیڤن ئەو بەرشۆنە لە دۆخێکی باشە پێویستی بێڵی بەرگری گۆڵپارێز نییە چونکە ئەوان ئۆتۆماتیکی لە باشترین دۆخیشیانە هەر گۆڵیان لەسەر تۆمارەکرێت clean sheet ی بەرشلۆنە زۆر زۆر قورسە لە یاریەکانە بۆیە دوێنێش سەلمێنەری ئەو ڕاستیە بوو و جارێکتر سەلمێنەری ئەوە بوو کە بەم جۆرە یاریەکە بەڕێوەچوو و بەرشلۆنە لە کۆتایە بە پێنج گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ تۆماری کرد و ئەمە خاڵێکی گرنگ بوو بۆ رێگلاکردنەوەی پێشەنگی رزبەندی بۆ هەفتەیەکی دیکە چونکە ئێستا بەرشلۆنە جیاوازیەکەی گەیاندۆتە چوار خاڵ و و لەم چوار خاڵەیە بەرشەلۆنە یعنی بە دیوێ لە دیوەکان دەتوانێت پارێزگاری لە پێشەنگی ڕیزبەندی بکات تا ئەو دۆخەی کە خۆی قەراری لێ و ئەیەوێت چونکە تۆ دەبێ بزانی لە هەر کەوتنێکت بۆت هەیە ڕکابەرەکەت کە ڕیاڵ مەدریدە لە ئێستەیە بێتەوە نێو ململانێ یا بێتەوە ڕکابەری کات یا پێتەوە پێشنگیت لێوەرگێ زۆر گرنگە کە تۆ یارەکانی پێشتر سەرکەوتن تۆمارکەی بۆی کە تیپی بەرامبەر بخەیتە ژێر پەستانەوانێ هەر ئەو قسەیە دووبارە یەکەم وەک خۆی پێم وتون بەرشەلۆنە بەرگریکاری نە وەرزی ڕابردوو باش بووە نە ڕابردووتر باش بووە نە ئەمساڵیش باشە و ئەوەشی قەراری یاوە لە سەرکەوتنەکانی بەرشەلۆنە و لە هێزی بەرشەلۆنە تەنها هێرشبەرەکان بوون و بە تۆمارکردنی ڕێژە گۆڵەکانیان بەرشەلۆنەیان بەرەو سەرکەوتنەکان بردووە بۆیە لە بەرشەلۆنە هەموو هێڵەکان، گۆڵپارێز شایانی ستایش بێ، ناوەند شایانی ستایش بێ، هێرشبەران شایانی ستایش بن، هەرگیز بەرگریکارەکانی بەرشلۆنە شایانی ستایشکردن نین لە ڕووی بەرگریەوە، من باسی بەرگریکارێکت بۆ ناکەم کە دێت گۆڵەکە کە لە ڕووی لایەنی هێرشبەریەوە تۆقێنەرە. خۆم دواییە لێدوانەکەی مارسیلۆتان بینی کە مۆرینۆ وتی مۆرینۆ چۆن ڕەخنەی لێگرتوم پێی وتم تۆ بۆ نایت بۆ تۆ بۆ بانگێژ ناکری بۆ بژاردی بەڕازیل من پێم وتوە نازانم وتێتی تۆ لەبەرەوەی تۆ بەس گرنگی بەلایەنی هێرشبەری گرنگی بەلایەنە بەرگریەکەت نای لە بەرشەلۆنە مەیە بە من بڵێ و بەرگری کارە باشە لە ڕووی دیوی لایەنی هێرشبەریەوە نە وەرە تۆ بۆ منی بسەلمێنە بڵێم بەرگریکاری بەرشۆنە لە ڕووی لایەنی بەرگریەوانێ لە ڕووی لایەنی بەرگریەوانێ چونکە ئەمە بە پێودانگی چی ئەکرێ بە پێناودانگی وەرز ئەکرێ بە پێنداونی چەند یاریەک ئەکرێ بەڵێ ئەکرێت تۆیەکی بینەر یا منێک ئەگەر لە جێگەی یاریزانێکا بم ئەکرێ لە یاریەکە من لە کۆی دەیاری یاریە باش یاری کەم و زۆر سەر سوڕێنەر بم بەڵام گرنگە ئەم باش یاریکردنە ئەمە دابەش بێ بە سەر یارەکانە ئەمە قسەی منە لەسەر بەرشۆنە سەبارەت بە دۆخی پریمەرلیگ وەک بینیتان مانچستەر سیتی سەرکەوتنی تۆمار کرد ئارسناڵ بەرامبەر باستۆن ڤێلا شکستی خوارد دەستپێکێکی باش بۆ لیڤەرپوڵ دەستپێکێکی خراپ بۆ ئەستۆن ڤێلا دۆخێکی ئێستەی زۆر باش بۆ ئەستۆن ڤێلا دۆخێکی ئێستەی زۆر خراپ بۆ لیڤەرپوڵ پێگاتەیەکی زۆر تۆکمە و گەورە بۆ لیڤەرپوڵ پێگاتەیەکی تا ڕادەیەک ناوەند بۆ ئەستۆن ڤێلا یعنی ئەگەر بەراوردکاری پێگاتە بەراوردکاری دۆخ بەراوردکاری هەموو شتێ بکەین شتەکان زۆر زۆر جیاوازە بەڵام کاتێک تیپێکی وەکو ئەستۆن ڤێلا شکست دێنێت فشارەکان لەسەری کەمترە وەکو تیپێکی وەکو لیڤەرپوڵ بۆیە هەمیشە یانە گەورەکان لە فشاری ئەوەی کە ناوێکیانەیە کە ناوبانگێکیانەیە کە چاوێکی زیاتریان لەسەر تووشی ئاستەنگێکی زۆر زۆر دەبنەوە چێڵسی دوای یارەکەی بەرشۆنە سێ یاریە لەسەر یەک لە پریمەرلیگ بردنەوەی تۆمار نەکردە. سێ یاریە لەسەر یەک یارییان دۆڕا و دوو یاریان یەکسان بوو. یەکسانبوونی ئەرسیناڵ تا ڕادەیەک بە سەرکەوتن بۆ چێڵسی لێکەیرێتەوە، بەڵام دوێنێ ئەبوایە بەرامبەر بە بۆرنمۆس سەربرابایە ئەگەرچی نەبوونی کایسیدۆ کەلێنێکی گەورەی لە تیپەکەی مارێسکایا دروست کردووە. بەڵام سەیریکە ئایا زەجەیەکی وا گەورە لەسەر مارێسکا دروست بووە؟ خۆ چێڵسی یەکێکە لە ڕیزی یانە گەورەکان چێڵسی چامپیۆنزلیگی کۆنفرانس لیگی ئێرۆپا لیگی جامی جیهانی یانەکانی بردۆتەوانێ تاکە یانەیە کە هەموو نازناوەکانی تۆپی پێی بردۆتەوە هی فیفا هی یوفا هەموو نازناوەکانی بردۆتەوانێ ئەی بۆ بۆ جۆرە باسی چێڵسی ناکرێ ئەی بۆ بۆ جۆرە فشار ناکەوێتە سەر چێڵسی ئەمە ئەبێ بزانی ئەمە ئێمە ئەو خاڵەیە کە باسێکین ڵین چێڵسی بە هێمنی ئیشی خۆیەکە بۆیە کە کاتێ تۆ یەکسانبوونێکە دێنا کە دۆڕاندنێکەی کرد ئاساییە دەبێت تۆ فشارێکی گەورەت لەسەرێ بەس بە پێچەوانەوە بۆ لیڤەرپوڵ منەر خۆشم لە سەرەتای وەرز لە کاتی بردنەوەکانی شەڕ ڕەخنەم لەم تیپە گرتووە دۆخی شکستی ئەرسیناڵ دۆخێکی ئاساییە لە ڕووبەڕووبوونەوەی ئەستۆن ڤێلا، بەڵام ئێمە سیناریۆکانی ئارسیناڵمان لەبەرچاوە. من بۆ بایەریش پێم وتوون، وتوومە گرنگە بایەر لە مانگی دوو سێ ئەم سەرکەوتنانەی هەبێ، لە مانگی چوار ئەم سەرکەوتنانەی هەبێ، چونکە مانگی چوارۆمانە مەجالی شکستێک هەموو شتێکت لێ تێکەیە. ئێستا ئاسایە چەند تیپ دۆڕێ. بۆ ئەرسیناڵیش ئەم شکستەی ئێستەی ئەستۆن ڤێلا و ئەو یەکسانبوونەی چێڵسی زۆر زۆر باشترە یعنی شکستێک و یەکسانیکی نێناوە زۆر زۆر باشترە لەو یەکسانی کە لە مانگی چوارا دەستەبەریەکە چونکە ڕکابی پریمەرلیگ دوور و درێژە ئێستا تۆ شکستەکە بێنە سوود لە هەڵەکانە وەرگرە هۆکاری شکستەکانت دیاریکە بۆ ڕانەر بەشکەم هەڵانە دووبارە نەکەیتەوە گرنگ ئەوەیە مانگی چوار یعنی ئێستا تۆ لە کۆی دوو یاری لە پێ لە شەش خاڵە یەک خاڵت هێناوە بەڵام لە کۆی یەک یاریشا کە تۆ یەکسانبوون لە دەست نەی ئەم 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 خەسارەیە زۆر زۆر ئاسانترە تا ئەو خەسارەی تر چونکە گەر بە یەک یاری خاڵێ بێنی زۆر زۆر قورسترە وەک لەوی لەم یاریە بە دوو یاریەک خاڵت هێناوە چونکە ڕکابەرەکە و کاتە تونتر دەبێتەوە شکستی ئەو کاتە قەرەبووکردنەوەی زۆر زۆر قورسە داڕمان و دۆخی دەرونی ئەو کاتە قەرەبووکردنەوەی زۆر زۆر قورسە بۆیە گرنگە تیپ بە تەسەسول ئاستی بەسەر تەواوی وەرزەکەیا دابەشکە نەک یعنی ئەو تیپانی کە مانگی ئاستیانەگاتە لوتکە و مانگی دوایەوە دابەزن و مانگی ئاستیانەگاتە لوتکە بەڕاستی جێی متمانەنی بۆ گواردیۆلاش وەکو قسەی کە وتومەوەی کەمەوە لەسەر مانچستەر سیتی پێم وتون وتومە گواردیۆلا لە دروستکردنی تیپەکەیە ئێمە مانگی یەک مانگی دوو مانگی سێ مانچستەر سیتیکی بەهێزمان هەیە. ئەو گواردیۆلا نزیکە لەوەی هەر لە مانگی دوانزە مانچستەر سیتی بخاتە دۆخێکی ئاسایی. چونکە بۆ بۆ چونکە ئێمە وەرزی ڕابردوو ئەزانین کە ئەم تیپە کۆمەڵێک گۆڕانکاری کرد لەبەرو ئەنجامەکانمان بە شتێکی دادپەروەرانە باس کرد وتمان حەقی شخصی ئەم ڕانەرەیە حەو ساڵە باشترین ئاست بەم تیپە پێشکەشەکە و لە لوتکەی ئاستیانە و زۆرترین نازناویان بردوێتەوە قیچێکە با ساڵێ وابێ بەس گرنگەوەی ئەو update ی ئەم تیپەی تااتەوە بۆ ساڵی نوێ سەرەتایەکی خراپە بوو زۆر هاوڕیانیش داوایان کرد ڕەخنە لە گواردیۆلا بگیرێ بەڵام من قەت پەلەم نەکردو تومە نەخێر ئێستا کاتی ئەمە نییە ئێمە گەر مانگی دوو سێ ئەنجامەکانی مانچستەر سیتی وەکو پێویست نەبوو لە ڕکابەریان نەبوو ئەو کاتە گواردیۆلا شایانی ڕەخنە لێگرتنە نەک ئەم دۆخەی ئێستا. ئەگەر بچمە سەر لیڤەرپوڵ و بابەتی محەمەد سەڵاح کە بابەتێکی دیارە و بابەتێکی ئاشکرایە و بابەتێکی تایبەتمەندە و لێدوانەکە چەند لێکدانەوەیەکی بۆگرێت سەیریکەن لە ڕووی وەکو یاریزانێکی پیشەگەر وەکو یاریزانێکی پیشەکرد تەوقیتی لێدوانەکەی محەممەد سەڵاح من بە هیچ جۆرە لەگەڵی نیم وەکو لە ڕووی لایەنی پیشەگەریانێ تەبان ئێستا شتینە تەفاسیل کە لە دیوێکەوە حەقی پێم لە دیوێکەوە حەقی پێ نیە لە ڕووی بابەتی باسکردنی کارگێڕییانە هەر لێدوانێکی ناپیشەگەرانەیە، چونکە لەم دۆخەیا کارگێڕی لیڤەرپوڵ لەبەردەم رەخنەیەکی زۆر زۆرایە، لەبەرئەوەی سەرجەم ئەو گرێبەستانەی کە لە گواستنەوەی هاوینەدا کردوێتی کە من هەر لە سەرتاشەوە پێم وتن جگە لە هۆگۆ ئیکیتیکی هیچ گرێبەستێکی تاوەکو ئێستا وەکو گرێبەستێکی سەرکەوتوو سەیر ناکرێت لە کاتێک ئەم تیپە 500 ملیۆنی لە گواستنەوەی یاریزانانا خەرج کردوە. سەبارەت بە راهێنەرەکەی لێدوانێکی 100% شایستە و 100% لە جێی خۆی بوو و ئەوپەڕی شتێکی چاکی کرد کەم لێدوانەی یا لەسەر ئارنە سڵۆت. وازحە شیکارەکەم چۆنە؟ یەکەم و دووەم من لەم دیوایە لەگەڵی نیم. سێیەم زۆر زۆر باشی کرد کە بەم جۆرە لێدوانە سەڵاح چی وت لە لێدوانەکەی چی وت سەڵاح زۆر بە ڕاشکاوانە وتی وتی لە لیڤەرپوڵە دەیانەوێت ئەستۆی شکستەکان بن بەسەر منە لە کاتێک ئێمە گەورەترین کێشەمان clean sheet ە سێکەی قسەکەی سەڵا زۆر منطقیە لیڤەرپوڵ لە ڕووی بەرگریەوە زۆر زۆر خراپە زۆر زۆر خراپە گەورەترین کێشان clean sheet ە باش ئەمە خاڵێک خاڵێکی دی چی بوو من پەیوەندیم لەگەڵ ڕاهێنەرا زۆر زۆر باش بووە لە وەرزی ڕابردوو بەڵام ئێستا هیچ پەیوەندیەکم نەماوە ئەم قسەیە تا چەند واقعیە یا تا چەند ڕاستگۆیە ئێمە دەزانین وەرزی ڕابردوو کە لیڤەرپوڵ بوو بە پاڵەوان سەڵاح بەشداری 47 گۆڵی کرد لەو یارییە، 47 گۆڵ بە گۆڵ و assist. کەواتە ئەم پریمەرلیگە تەبعەن تۆپی پێ یاریی بە کۆمەڵە، بەڵام ئێمە ئەگەر بین شایستەییەک دیاریکەین ئەم پریمەرلیگەی محەمەد سەڵاحە. باشترین یاریزانی خول بوو بەڕای یعنی بەڕای زۆرینەی هەمووی باشترین یاریزانی خولەکەی بردەوە خۆتان زان یاریزانە پیشەگەرەکان بە جیایکەن ڕێکخراوی پریمەرلیگێکی با لە هەردووشی پاڵەوان بوو بە دەنگان هەر پاڵەوان بوو بە دەنگی هەندەران هەر هاندەران هەر پاڵەوان بوو واتە بەو پەڕی شایستەی محەممەد سەڵاح بۆ باشترین یاریزانی خولەکە و لە ڕیزبەندی باڵۆندۆریشا لە پێنج یاریزانەکەی پێشەوەی ڕیزبەندی بوو ئێ مەنتقی نییە یعنی من دایم تاوان من دڵنیام ساڵی 2022 پێش مۆندیالی قەتەر بۆ کریسیان ڕۆناڵدۆش هەمان دۆخ ڕوویدا لەم کاتانەدا کۆمەڵی عولەمای کورد هەبوون کۆمەڵی ڕق لە دڵ و قین لە دڵی کورد هەبوون ئەم لێدوانەی ڕۆناڵدۆ زۆر ناپیشەگەرانەیە و زۆر ناواقعیە و وەڵا ڕۆناڵدۆ ناتوانێت خزمەتی تین هاگ کا pressing کا و نازانم چی وتە ئەم قسانێکیکەن کاکە تیهان تینهاگیان لێ کردین بە فەیلەسوف یۆهان کرۆیڤیان لە قەبرەکە زینوو کردیانێ و کردیانە بەرگی تینهاگەوە پێیان کردین بۆ کورە کاکە وانە من ئێسش بیرمە و ڕۆناڵدۆ وەرزی ڕابردوو لە پریمەرلیگا 19 گۆڵی کردو منطقی نییە بە سێ مانگ تۆ بەم یاریزانە بڵێ هۆکاری شکستی تیپەکەمە کە تۆ هێڵی بەرگریەکەت خراپێ ها دەو سیناریۆیان دووبارە کردەوە لەگەڵ مانسەرا هەم ڕۆناڵدۆ چوو بەرەو سعودیە لە ئەوروپا نەمایتر منەوە یاریزانی لە ئەوروپا نەما لای من دۆخێکی ترە هەمیش ئەنجامەکانی مانچستەر وەکو پێویست نەبوو ئێستا خەریکە عینی شت لەگەڵ سەڵاحە دووبارە بێت یعنی تو هیچ هیچ یاریە clean sheet ێ بۆ ناکرێ بەرپرسیارەتی شکستەکەت کۆکەیتەوە لە سەڵاحە دڵنیا بن لەوەی پێش یارەکەی وێستام یونایتد دوای شکستەکەی ئایندۆڤن. کۆبوونەوەی تر لەگەڵ ئارنێ سڵۆتا کراوە و هۆکاری شکستەکانی پێ دیاری کراوە و دڵنیای 100% بن لەوەی سڵۆت یەکێک لەو خاڵانەی کە دیاری کردو هۆکاری ناجێگیری ئەنجامەکانی لیڤەرپوڵ بێ گاکپۆ یاو نیشتمانی دیاری نەکردووە بابە گرافنبێرگی دیاری نەکردووە ڤاندایک وەڵەکانی دیاری نەکردووە نەبابە هۆکاری شکستەکەی محەممەد سەڵاحە بۆ وەڵا ناگەڕێتەوە وەکو پێویست بۆ بە هاوکاری بەرگریکارەکان لە کاتێکەوە ئەسلیشی نییە بڕۆ سەیری سەڵاح کەم بزانم چەند نەگەڕێتەوە باشە تەواوە حەق بە سڵۆتە ڕایەنەرە گەیشتوتە ئەو شیکاری کەڵێ بەڵێ محەممەد سەڵاح هۆکاری شکستەکانمە تاو تۆ ڕاهێنەری تۆ دەستکراوەی لەوەی بڕیاری خۆت بە لاری وێستام و یاری وێستام سەڵاح یاری نەکردووە یاری لیدز یونایتد یاری نەکردووە یاری سەندەرلاندیش تەنها 45 خولەک یاری کردووە تە سێ یاری لەسەر یەک ئەم یاریزانە تەنها 45 خولەک یاری کردووە لە پریمەرلیگا ئەی چیت کردووە تۆ یعنی بێنە پێش چاوی خۆتان تاوان لە ڕووی ئەنجامەوانێ ڵێن لیڤەرپول یاریی بردوێتەوە دوو یاریشیان یەکسان بووە ئەمن لە ڕووی ئەنجامەوانێ تاڕادەیەک توانین بڵێ خراپ نییە بەس وەرە بەراوردکاریە بکە لیڤەرپوڵ لەگەڵ چی یاری کردووە لەگەڵ وێستامە یاری کردووە لەگەڵ سەندەرلاند یاری کردووە لەگەڵ لیدز یونایتد یاری کردووە ئایا بۆ پێگاتەی لیڤەرپوڵ ئەمانە ئەنجامی باشن بۆ یاریانە لە هەمووی فەزاحەتر دەزانی چییە سڵۆت تاکە ڕایەنەرە کە گۆڕانکاریەکە بۆ کوشتنی تیپەکەی هیچ ڕایەنەرێک لە ئەوروپا بەو جۆرە نییە بەدلی ناجحی ئەو پیاوە نییە لە غێری چێزاویش چێزار هەقی خۆی وەرناگری یانی نازانم من چێزا چی بکە لە لیڤەرپوڵا بۆی دەرفەتی خۆی وەرگێ گاکپۆ چ جیاوازیەکی لە چێزاوا دەرفەتی یاریکردنی گاکپۆ زیاتر بێ ئیزاگە بێ یاری یاریکە یعنی تۆ ئیکی تیکی لە ئەجوائی یاریە دوو گۆڵت کردو دوو گۆڵت لێکراوە تاوانێ هەر لە فشارێکی تیکیەوانێ تۆ بۆ مەبینە سۆبۆسلای تۆپەکەی ئاواسانێتەوە ئەگەر یەکی تیکی و فشارە لەسەر بەرگریکارەکان دروست نەکا و تۆپەوە باسانی نایەتەوە بۆ سۆبۆسلای یعنی یەکی تیکی لە ئەجوائی یاریکردنە تۆ دەقەی شەستۆژە چی بەدلی مەرکەز بە مەرکەزەکەی برادلیە بیتە دەرەوە گۆمێز یاری پێەکەی باشە ڤێرتسە بیتە دەرەوە ماکەلیستەر یاری پێەکەی دوای جۆنسە خەیتە شوێنی و بە جۆرە لە جۆرەکان تۆ ڕانەری گۆڕانکاریەکەی بەس بەدلی مەرکەز بە مەرکەزت کرد هات چی لە تیپەکەت کرد هات یەکسەر ڕاستەوخۆ بە لیدزەوە دووەرەوە ناو کەشی یارەکە واو کرد لیدز دوو گۆڵە لێ بکاتەوە ئەی چیت کرد کاردانەوە هەبوو لەوەی گۆڵی سێ بە دووت کرد ئەی هاتی تۆ چی گوێ هاتی تۆ دیسانەوە بەدلی مەرکەز بە مەرکەزی کردەوانێ خزمەتی تیپەکەت نەکرد و خزمەت ئەنجامی یارەکەت نەکرد گۆڵ یەکسانبوون لەسەر تۆمارکرا باشە بێنە پێش چاوی خۆتان ڕاهێنەرێک لە یاریەکە دوو گۆڵ لە پێش بێ لە 20 خولەکی کۆتایی یارەکەیان نەتوانێت احتفاظی پێوە بکە ئەمە خاڵێک ڕاهێنەرێک گۆڵی سێمیش تۆمارکە بۆ دە خولەکی کۆتایی نەتوانێت احتفاظ بەم گۆڵەوە بکە لەگەڵ کێ شابی لەگەڵ لیدز یونایتد یاریگەی کە تیپێکە وەرزی رابردوو لە شامپیۆنشیپەوە هاتووە تۆ بە من مەڵێ یاری پێشوو لە چێڵسیان بردەوە چێڵسی مارێسکا بەهۆی ماندووبوونی یاریزانەکانی لە یاری بەرشۆنەوە ئەرسیناڵەوانێ هەشت یاریزانی گۆڕانکاری پێکرد بۆ مەجگە لەوەی کایسیدۆشی یاری نەکرد لیڤەرپوڵ بە کاملی هاتووە ڕوبەڕووی لیدز بۆتەوە بەس لیڤەر چێڵسی بە کاملی ڕوبەڕووی لیدز یونایتد نەبۆتەوە پرۆسەی ڕیزبەندی لیدز یونایتد کە بزانە لە کوێیە لە ڕیزبەندیە ئاستی لیڤەرپوڵ زۆر لەوە گەورەتر ئێمە بە سەندەرلاند و بە لیدز یونایتد و بە وێستهام تاقی بکەینەوە یعنی هەموو گۆڕانکارەکانیش دیسان و بۆ کوشتنی تیپەکەی بوو یاری سەندەرلاندیش یعنی چێزا ئەخیر ئەخیر تۆپی لەسەر خەتی گۆڵەکە دەرکردوانێ بۆی کە لیڤەرپوڵ لە دۆڕێک یاری سەندەرلاندیشە دۆڕان یاری سەندەرلاندیش لیڤەرپوڵە دۆڕا ئێمە باس لە ڕێگە چارەی لیڤەرپوڵەکەین بەڵام نەک باس لەم حاڵەتی زەقبوونەوەی کێشەیەکەین تاوان سەڵا زۆر بە ڕاشکاوی وتی وتیم یاریە دو هەمین یاریمە دواترەچمە جامی نەتەوەکانی ئەفریقا نازانم لە دوای جامی نەتەوەکانی ئەفریقا چی ڕۆبایە و نازانم لە تۆپی پێشا چی ڕوودا لێدوانەکەی سەڵاح حەقە حەق بەخۆیەتی سەڵاح هۆکاری ئەنجامە خراپەکانی لیڤەرپوڵ نییە سەڵاح هۆکاری دەستکەوت و سەروەریەکانی لیڤەرپوڵە لە ماوەی ڕابردوو ئەوەی سەڵاح بۆ لیڤەرپوڵی کردووە سەرڕەنگە هەندێ هاندەری لیڤەرپوڵ دڵیان لێمان بێشێ ئەزانین جێرارد ئەفسانەی ئەم یانەیە ئەزانین جێرارد گەورەی ئەم یانەیە بەڵام بڕوا بکەن من ئەوەی کە بە چاوی خۆم بینیوە ئەوەی سەڵاح کردوێتی جێرارد نەیکردووە بۆ لیڤەرپوڵ ئەزانم مەرکەزی یاریکردنیشیان جیاوازە بۆیە ئەم یاریزانە شانی و بێڕێزیکردنە نییە بەرامبەری بکرێ ئەبێ کارگێڕی یانەکەش لەسەری هەڵبێن دڵنیابن لەوەی کاردانەوەی هاندەرانیش دەبینن. کاردانەوەی هاندەرانیش بۆ پشتگیری سەڵاح دەبینرێت ینی ئەگەر هەڵەیەکیش هەبێ لە سەڵاحەوانێ سەڵاح شتەکە گەیشتۆتە تینی بۆیە ئەم هەڵەیەکە ئێ سەڵاح لەبەردەم جامی نەتەوەکانی ئەفریقا ئەبێت تۆ بەو دەروونە ینی یانەکە بەوە هاوکاری بکە تۆ بەو دەروونە خراپەوە بینێری بۆ جامی نەتەوەکانی ئەفریقا تۆ بێ هاوکاری یاریزانەکەت کەی خۆ تۆ ئەم جانەکە ئەم ساڵ بە هیوا بووی لە پریمەرلیگ تۆ هەروەرە ئەم دویاری خیر یاریزانەکەت بکە بە سەرێکی با لە جەوێکی مۆرتاح بچێتەوە بۆ جامی نەتەوەکانی ئەفریقا گەر تۆ تەوێ هاوکاری ئەم یاریزانەکەی بەڵام قسەکەی سەڵاح ڕاستە ئەوانەیانەوەی لە دەرگای پشتەوە سەڵاح بخەنە ژێر پێیان بە دەردی خۆی وتی ئەمانەوەی بمخەنە ژێری پاسەکە تو یاریزانەکە دەچێ بەرەو جامی نەتەوەکانی ئەفریقا پاڵەوانتێکی فەرمی کیشوەرەکەیتی چوار ساڵ جاری ئەنجامەری ینی بۆ ڕکابەری ئەچێتەوەیە تۆ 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 بە چ حەقێ دانیشی لە جامی کیشوەرەکەی خۆیان کابرا تاوان جامی نەتەوەکانی ئەفریقا بەخوای گەورە ئێمە سەریان لێ تێگاین جار هەبوو دو ساڵ جارێ بۆ جارە بۆ چوار ساڵ جارێ بۆ ئێستا ینی نایەتەوە فکرم بزەبت ئێستا هەر سیستمی چوار ساڵ جارەکە یا دو ساڵ جارەکە چونکە جامی نەتەوەکانی ئەفریقا بەر دووشی بەڕێوە چووە ئێستا تۆ بە چ پێوەرێ یاریزانە دەڵێ ئێمە کەشێکم ماوەتێ بۆی کە بگەڕێتەوە بۆ میسر بە دەروونێکی باشەوە بۆیە بارودۆخەکە لە حاڵەتی کۆتاییەیە ئیتر یا بە کۆتایی سەڵاحە یا بە کۆتایی سڵۆتە یعنی دۆخەکە گەیشتۆتە دۆخێک کە ئیتر ئیشکردنی سەڵاح و سڵۆت پێکەوە شتێکی باوەڕ پێ نەکراوە ئیتر بە کامیان کۆتایی ئەمە بابەتێکی واقعیە وەکو پێشم وتن سەڵاح بەس لە دیوی سڵۆتەوە حەقێتی ئەگنا وەکو لێدو کۆی گشتی لێدوانەکە لە ڕووی باسکردنی کارگێڕیانەکە چونکە ئێستا فشاری لەسرە ڕفتارێکی غەڵەتە وەکو ئەم تەوقیتە کە بێ وەکو یاریزانێکی لیڤەرپوڵ کۆمەڵی وردەکاری باسکە ڕفتارێکی غەڵەتە بەڵام قسەی حەق منەو کاتی ڕۆناڵدۆش پێما بۆ قسە حەقانی کردی زۆر زۆر باش بوو کردی ئینسان دەبێت ڕاستگۆیانە بدوێ ئەم مجامەلەکردن و کۆی لە بوونە واز لێبێنێ مرۆڤی ڕاستگۆ بێ بەم جۆرە بێ حل لە بەروی تۆ لە میانەیەت و تۆ لە شتێکە سنووری تێپەڕانە بێ بیتە سەر خەت ئەبێ تۆ باسی کێشەکان کەی لەبەروی تۆ لە خۆتەوە تاوانبار نەکری کاکە خۆمە سەردەمی ڕابردوو نییە تۆ دانیشن کابرا لە خۆ لە ماڵەوە دانیشتووە بچی لە ماڵەوە بگری بێنیتە دەرەوانێ هەر لە خۆتەوە تاوانباریکەی سەڵا بەرپرسیار نییە تۆ بڕۆ کێشەکانی خۆت چارەسەر کە ئەنجە لەمەیا کۆی کەرەوە ئەن ئینسان بە حەق قەرار بە لیڤەرپوڵ بە کۆی گشتی خراپە من پێشم وتون وتومە ئیکیتیکی لێ دەرکە کۆی گشتی وەرزی ئەمساڵی لیڤەرپوڵ هەمووی خراپە ئیتر با بڵێم ئەگەر لە خراپەکانە من پێ دەڵێم بە دەرەجەی یەک سەڵاح خراپە بەشکە تۆ ژاوڕابی لەوەیە ئەی ڤان دایک چیەکە ئەی کۆناتێ چیەکە ئەی کیرکیس چیەکە یعنی سۆبۆسلایش تا ڕادەیەک لەگەڵ ئیکیتیکی ئاسی بە ئەی ئەلیستەر چیەکە ئەی گرافنبێرگ چیەکە ئەی گاکپۆ چیەکە ئەی ڤێرتس چیەکە هەیە بە سەڵاح خراپە بۆیە من پێم وایە شتەکە تاو بە پایان گەیشتووە و جارێکی تر یەک کارکردنی سەڵاح و سڵۆت پێکەوە زۆر زۆر قورسە تێمە لای کۆمنتەکان و تاوان دوو دوو شتی تایبەت هەیە عراق دووەم سەرکەوتنی لە سەرێکی لە جامی عەرەب تۆمار کرد ئینتەرمیامی بە سەرکردایەتی لیۆنێل میسی بوو بە پاڵەوانی خولی ئەمریکی تاوان ئێستا ڕەنگە هەنێ هاوڕێ گلەییم لێ بکا ئەڵێ بۆ باسی ئەمە ئینتەرمیامی ناکەی ئێ وەڵی کاکە من لە خولی ئەمریکی ئەم ساڵە یەک یاریم بینیوە ئەویش یاری ئەم قۆناغەی پێشتر بوو ئەوەی دوای یاری دێربی میلان کۆتایی هات وابزانم ئینتەرمیامی و سینسیناتی بوو پێم وابێ ئا ئینتەر میامی و سینسیناتی بەو یاریم لێ بینەوە بێم تەحلیلی چینە بۆ بکەم چی خولی ئەمریکی بۆ بکەم بەخوا هیچ شتێکی لێ نازانم و ئەو نەزانی خۆشم قوبوڵەکەم و لە بەرە داوای لێبوردنەکەم بەڵام عێراق لەگەڵ گراهام ئارنۆڵد بەڕاستی ئێمە پێویستمان بەم ڕایەنەرە بوو پێویستمان بەو کەسە بوو کە وێرانیەکانی کاساس فەشەلەکەی کاساس نەزانیەکەی کاساس لە عێراقا چاک بکاتەوە ئێستەشی لەسەر بێ منێڵێمەوە کاساس عێراقی بەم دۆخەی ئێستە گەیاند. ئەگنا پێکهاتەی عێراق شایستەی ئەوە نەبوو ئێستا بوایە عێراق کۆمەڵەکەی یەکلا ببوایە تاوانێ لە مۆندیالە و تیپێ بوایە لەو تیپانی لە مۆندیالە بەڵام کاساس هۆکار بوو کە عێراق نەگاتە مۆندیال. کاک هەڵمەت ئەڵێ ئەڵێ زۆر ڕاستە بیرم نایەت باشترین یاریزانی بەرشۆنە دیفاع بووبێ دڵنیا بە لەوەی شتی وا هەر نابینی باشترین یاریزانی بەرشۆنە دیفاع بێ هەڵمەت گیانەوەی کە لە تیپی ترا ڕۆیە کاگەر سەلام دەستی تۆش خۆش کاگەردی ئەڵێ لیڤەرپوول لی شێواوە نازانێت نە سڵۆت بەردەوام بێت یان نا چونکە دەترسێت دوای سڵۆت خراپتر بێ بە تەمای. دوای ئەو هەموو پارە سەرفکردنەی هاوینەی بە تایبەت دوای هەموو پانە سەرفکەی هاوین کردی هەچ ڕانەرێ بێنێتە شوێنی سڵۆت باشترە بێ لەبەرەوە کاتە بە ڕۆحیەتی هۆڵندی تیپەکە یاری ناکە یانی نازانم بەرپرسیار ڤاندایک بەرپرسیارێتی نییە لەم شکستانی لیڤەرپوڵ خۆ گەر بەرگریکارێکی مناڵ یاری پێ بکەێت بەقی ڤاندای قسە غەڵەتەکە بابە وڵا ڤاندایک لە یاری ئایندۆڤنا فەزاحەتی پەنالتیکی دروست کردو دەستی بەرز کردوەوە فەزاحەتە فەزاحەت ئەبێ ڕاستەوخۆ عقوبەی با لەسەرم غەڵەتە تیبە وا بەڕێوە چێ ئەبێت تۆ لەبەرەوەی ئەم پەنارتی ئەم دەستە ئەونە تۆ بە نەشارەزایی تۆ ئەونە بە گێلانە بەرزیەکەی تاوانێ ئەبێ عقوبەی بە دوو یاری لەسەر و کورسیە دەگە داینی ئەگەر هەچ کەسێ بێ من بۆیە ئەڵێم ئەڵێم ئێستش لە مامەڵەکردنی ڕاهێنەرە زۆر معجیبم بە ئینریکی کە لە ڕقە بەڵام معجیبم پێی لەبەروی تۆ کە هەوڵت بۆ تیپەکەت نەدا کە تۆ دڵسۆزان لەگەڵ تیپەکەت کارت نەکرد بڕیاری یعنی بێ سزا بدرێ ئێنریکی ساڵی 2015 میسی لە گەڕانەوەکەی ئەرجەنتین دواکەوت ئیتر هۆکاری خۆشیە بوو میسی کە دواکەوت بەڵام نەیخوارد لە یاریگای ئەنۆیتای ڕیاڵ سۆسیدادا چەندێک بوو سەرکەوتنی نێنابوو پێداگر بوو لەوەی میسی کردە یاریزانی یەدەک ڕاهێنەر دەبێ بەم جۆرە ڕەفتار لەگەڵ یاریزانەکانی بکە بۆچی بۆ ئەم و بۆ ئەو بۆ ئەو غەڵەت ڕێپێدراوە بەڵام بۆ ئەو ئەتەوێ شتێکی ترکی حەج ڕانەرێ بێنێتە شوێنی سڵۆت هیچ کێشەیەکی نییە هەردیژیان هەر لە سڵۆت باشترەکە بۆم تیپە عراق یاریی زۆر باشی کرد کاک دەرباس لەمە باشتر نابێ کاگاوکار ئەڵێ گۆڕینی شوێنی یاماڵ واست دەکەم زیاتر بچێتە ناو یاری و جوڵەی زیاتر و زیاتر هەست بە مەسولیت بکە چونکە ئەو ناوەڕاستی و یاری تێدا دەکرد لە چاو باڵی هێرشبەرێرکی زیاتر بوو ئاخر ئێستا غیاب هەیە ئەگنا یاماڵ ناتوانێت بە بەردەوامی لەوێ یاری پێ بکرێت چونکە ئێستا غیابێکی زۆری یاریزانەکانی بەرشەلۆنە هەیە بۆیە یاماڵ ئەم دەرفەتەی پێرێک نا بە من بێ من ئارەزوو دەکەم فلیک لە هەموو مەرکەزەکان یاری بە یاماڵ بکە و وای لێبێ بگاتە دۆخێکی perfect بوون. کاک توانا کاک توانا ئەڵێ دەستخۆشی لێکەم بەڕاستی لە بەرنامەی دەرەوەی یاریگا ڕۆژی هەینی زۆرترین سوودم لە بەڕێزت بینی سەبارەت بە تیروپشکی مۆندیال من هەمیشە لە خزمەتتانام کاکە توانا گیان کاک هیوا ئەڵێ وەڵای کاک محەممەد نازانی بارودۆخی چێڵسی چۆنە یاریەک باش باشە چوار یاری خراپە نازان بۆ بەرامبەر یانە بچووکەکان چێڵسی وا دەردەکەی ناچێت تاقڵ لە بەرشونە بیتەوە لە لیدز یونایتد بێ ڕووی لە سەیریکە یەکسانبوونی بۆرنمۆس زۆر زۆر ئاسایە با من یەک شتی پێ بڵێم شکستی لیدیز یونایتد خەتاکەی مارەسکایە چونکە بە پێکاتێکی یەدەگەوە بەشداری کرد بەڵام نابێت تۆ ئەوە لە یادکەی تۆ گرنگترین و کاریگەرترین یاریزانەتی کە کایسیدۆیە یاری نەکردووە و هەروە پاڵمەریش کە وەرزی رابردوو تۆ هەموو ئەنجامەکانت لەسەر پاڵمەر هەڵچنی بوو تاوەکو ئێستا ئامادە نییە بۆ یاریکردن بۆیە کاتێ چێڵسی لە یاریکیشا سەرکەوتن نێنێ موبەڕیری پێ ئەو یاری کە تۆ لە بەرشۆنە بردێتەوە سێ بە هیچ تۆ هێزی لە ڕادە بەدەری خۆتت نیشان داوە هەموو یاریەک ناتوانانی هێزی لە ڕادە بەدەری خۆت نیشان بەی کاکە هیواگیان کاکاری گیان سوپاس دەکەم کاکازیان ئەڵێ سلۆت دەرناکرێ سلۆت دەرنەکرێ ڕەنگ ڕەنگە تۆپ چواریش ئەو سەر بەخوا نازانم جوان تی ناگەم کازیان تۆ بۆ بە لاتینە نووسی بۆ بە کوردی نانووسی کاک سۆران ئەڵێ بەشێک لە ڕیاڵ مەدرید کە پێ دوایە لە ئەلۆنسۆ مەترسی دەرکردنی لەسەر ما دەنگۆیە فابریگاس جێ ئەلۆنسۆ بگرێتوانێ من قەناعەتم بە زوو گۆڕینی ئەلۆنسۆ نییە ئیلا ئەگەر سوپەر بە کۆتایی بێ و ئیلا ڕیاڵ مەدرید یەکلا بێتەوە لەوەی لە ڕکابەری خولی ئیسپانی ڕکابەری بەرشلۆنەی پێ ناکرێ کاک ژیار ئەڵێ پێم وایە سەڵاح لەسەر حەقە چونکە سڵۆ دەیەوێت دەستە چەورەکەی بە سەڵاح بسڕێت هیوادارم ببێ بە تینهای دوم وەڵا دڵنیابە لەوەی سەڵاحیش زۆر باش کراوتی و تیانەوێش بە ئەستۆی شکستەکان بن بەسەر من کاک ئەردەڵان دەستی تۆش خۆش یاریزانانی لایەنی دەرونیان باش نییە تاوان ینی لایەنی دەرونیان خراپە بێ برای گەورەم کاک ڕۆژنان ئەڵێ دەستی تۆش خۆش کاک محەممەد ئەڵێ گەر کینە بەرایەتی نەبێ خۆ ڤاندایک زۆر ئاسی خراپتر لە چاو سەڵاح بۆ ئەم یاری ناکەوە ئیش سەرەکی ئەمنیش بەخوا ڕێک باسی ئەوم بۆ کردووی کاک کارزان ئەڵێ یەک شت زۆر گرنگە لەم لێدوانەی سەڵاح ئیدارەی لیڤەر لێی تێبگات ئەویش هەمان هەڵەی مانی دووبارە نەکەنەوە یاریزان بکەنە قوربانی ڕانەر ئەبێت ڕانەر بکەنە قوربانی بۆ تیپەکە من ساڵی 2022 لە کێشەکەی ڕۆناڵدۆی هەمان بۆچوونم هەبوو چونکە تۆ یاریزان یاریەکانت بۆ باتەوە ڕانەر یاری بۆ بەڕێوە بە ئەمە عیلمە هەموو کەسێک ئەیزانێ بەڵام دیارە عیلمەکە لە یەکێک تاکی تر جیاوازە منیش هەمان بۆچوونم هەیە کاگەرێ مەڵێ هۆکار سڵۆت و هێڵی بەرگریە کاک نزار دەستی تۆش خۆش باشترین کەس بۆ لیڤەر زیدانە سڵاو ڕێز بەڕای تۆ لە نێوان مانچستەر سیتیە سڵای بۆ تۆ. بەڕای تۆ کامیان دەبنە پاڵان کورە کاکە جارێ زۆر زۆر زووە بۆ پاڵەوانی پریمەلیگە و نە هەڵبەز و دابەزی تیابێ کاک مەسرور دەستی تۆش خۆش کاک کاروان ئەڵێ پرسیارێک بۆ بەڕێزت ئایا ئاراوخۆ خۆی باری دەروونی تاو یان سزادانی فلیکە بۆ ئاراوخۆ نەخێر فلی بەوەی ئەو فشارانە زۆرەی لەسەرێتی ئاراوخۆ خۆی ئەم بڕیاری هەڵبژاردو و فلیکیش هاوکاریەکە وەڵی نازانم کاک شکاراگام لە گەڕانەوەی کڵۆپ نییە بۆ ڕانەرایەتی لیڤەرپوڵ کاک پێشڕەو قوربان لە بم کاک پێشڕەو سپاستانەکەم من لە خزمەتانام تا سپەی پێتانەگەمەوە شاد و کامەران بن خواتان.